إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. سوننەتە ئینسان کاتێک ئەخەوێ ئاوا دەسی گوێ لی بکاتەوە و لەناو دەسیا قل هو اللە احد بخوێنێ لەگەڵ قل اعوذ برب الفلق لەگەڵ قل اعوذ برب الناس و فوو بکاتە ناو دەسیا و بیساوێتە گیانیا لە سەرێوە تاوەکو خوارەوە هە لە تۆی جێگاکەیا ئەمە سێ جار دووبارە ئەکاتەوە یەعنی سێ جار بەم شێوە قل هو اللە احد ئەخوێنێ قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس و دوایی فووی ئەکا پیا و ئەیساوێتە گیانیا. ئەوە حەدیثی بوخاریە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وای کردووە. هەروەها ئینسان پێغەمبەری خوا ئەفەرمێ صلی اللە علیه وسلم لە حەدیثێکا طبعا ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە حەدیثەکە درێژە کە پێغەمبەری خوا ئەوی کردبووە حەرەس لەسەر پارەی سەرفترە و زەکات. ئەی ئەیوت شەو درەنگێک کابرایەک هات دزی لێ کرد منیش ئەمگرت ئەموت ئەبوومە لای پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەویت ڕجایە کرد ئەلاوکایەوە ئەیوت ماڵ و مناڵم هیچیان نییە بیخۆن و توخوا ئەم جارە مەمبە و ئەویت یەک دوو جار ئاوا گردم ئاخر جار کە گرتم وتم ئیسە ئەتبەم بۆ لای پێغەمبەر صلی اللە علیە وسلم وتی یەک شتێکت فێرەکەم ئەگەر نەمبەی یەک شتێکت فێرەکەم زۆر زۆر ئیسفادەی لێ بکەی وتی منیش وتم چیە وتی ئەگەر ڕۆیشتە سەر جێگا کاتێ بخەوی ئەگەر ئایەت آیە الکرسی بخوێنی ئەگەر آیە الکرسی بخوێنی کە ئایەتی 255 ی سورەتی بەقەرەیە ئەگەر بیخوێنی بەردەوام ئەو ئەتپارێزێ هەتاوەکو بەیانی وە شەیتان لێت نزیک نابێتەوە یەعنی ئەگەر ئەو ئایەتە بخوێنی هەتا بەیانی حافزێکت لەسەرە، لا یزال علیک من اللە لن یزال علیک من اللە حافظ ولا یقربنک شیطان حتی تصبح، ئەڵێ کاتێ هاتمە لای پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ئەوە شەیتان بوو هاتە لات یەعنی ئەو دزیەی کرد و ئەوە شەیتانیش بوو کە ئەو قسەی لەگەڵتا کرد ئەو خۆی درۆزنە بەس قسەکەی ڕاستە. یەعنی درۆزنە بەس ئەو قسەیەی کە کردی بۆت قسەیەکی ڕاستە یەعنی خوا ئەتپارێزێ ئەگەر آیە الکرسی بخوێنی وە لە حەدیثی تریشا هاتووە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ من قرأ بالآیتین من آخر سورة البقرە کفتا فی لیله کفتاه هەر کەسێک شەوان دوو ئایەتەکەی ئەخیری سورەت بەقەرە بخوێنێ ئیتر بەسێتی ئەو شەوە یەعنی ئەیپارێزێ. ئەیپارێزێ لە ئافات لەو شەوە ئەیپارێزێ لە هەموو شتێ یان ئەی یان ئەو شەوە بەسێتی لەلای خوا ئەگەر بمرێت ان شاء اللە بە سەربەرزی ئەگەڕێتەوە لای خوای تعالی وە هەروەها پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم ئەفەرمێ ئەگەر پێغەمبەر حذیفەی کوڕی یەمان ئەفەرمێ کان النبی صلی اللە علیه وسلم اذا اراد ان ینام پێغەمبەر ئەگەر بیویستایە بخەوتایە ئەیوت باسمک اللهم اموت و احیا بە ناوی تۆوە خوایە ئەوە من ئەمرم و زیندوو ئەبمەوە. چونکە مردن خەوتن مردنە بە ناوی تۆوە خوایە ئەوە من ئەمرم و زیندوو ئەبمەوە یەعنی ئەمە بڵێی پێش ئەوەی بخەوی شتێکی زۆر زۆر ئیسفادەی هەیە و قازانجی هەیە بۆ تۆ هەروەها لە حەدیثی ترا پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەگەر بخەوتایە لەسەر لای ڕاست ئەخەوت. ئەگەر بخەوتایە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەسەر لای ڕاست ئەخەوت و ئەیفەرموو اللهم اسلمت وجهی الیک خوایە گیان ئەوە من دەمچاو و ڕووی خۆمم تەسلیمی تۆ کرد و فوضت امری الیک و هەموو کاروبارەکانی ژیانم تەسلیم تۆ کرد چون تۆ حەساو کە ئەمری ئەو خەوتنە وایە و الجأت ظهری الیک و پشتم بە تۆ بەست یەعنی پشتم دا بە تۆ ربی رغبە و رهبە الیک ئەمە هەم لە خۆشیە یەعنی هەر وە ڕەغبەتم هەیە بۆ لای تۆ حەز ئەکەم بە حەزەوە و بە ترسیشەوە ئینسانی موسوڵمان هەم ئەبێ خوای خۆش بێ بە حەزەوە بڕواتە پیری خواوە هەم ئەبێ بترسێتیش خوانەخواست ئەگەر خوا لێی توڕە ببێ بۆیە ڕەغبە و ڕەهبە بۆ لای تۆ لا ملجأ ولا منجا منک الا الیک ڕاکردن لە دەست تۆ نیە یەعنی مەلجەء نیە لە تۆ بمشارێتەوە هیچ شتێ ناتوانێ لە دەستی تۆ ڕزگارم کا ئیلا خۆت نەبێ. بۆیە پەنا ئەبمە خۆت لە خۆت نەجاتم دەی یا رب العالمین اللهم آمنت بکتابک الذی انزلت کاتی ئەخەوی بڵێ خوایە وە من ئیمانم هێنا بەو قورئانەی کە داتبەزاندووە و بنبیک الذی ارسلت وە بەو پێغەمبەرەیشی کە ناردووتە بۆمان ئەگەر بمری ئەو شەوە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم ئەگەر ئەم زکرە بخوێنیت و بمری پێغەمبەری خوا ئەفەرمێ فان مت من لیلتک فانت علی الفطرە وەک ئەوە وایە تازە لەدایک بووبێتی. یەعنی بە بێ گوناح ئەڕۆیتە لای خوای تەعالا خوای گەورە ڕەحممان پێ بکە. وە هەروەها ئەو زکرانەشی کە عەرزم کردن جاری پێشوو عەلی خوای لێ ڕازی بێت ئەفەرمێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شەوێک سەردانمانی کرد، ئەڵێ فاتیمەیش تازە شووی کردبووە ئیمامی عەلی، فاتیمە فاتیمە کچی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم، ئەڵێت داوای کرد لە پێغەمبەری خوا فەرمووی ئەی پێغەمبەری خوا تۆ یارمەتی خەڵک زۆر ئەدەی، ئەی ناکرێ خزمەتکارێکیش بۆ من بگری یارمەتیم بدان، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی فاتیمە شتێکت پێ نەڵێم ئەگەر بیڵێی زۆر لە خزمەتکار باشترە؟ ئەڵێ ئێمەش وتمان بەڵێ ئەی پێغەمبەری خوا، فەرمووی پێش ئەوەی بخەون 34 جار بڵێن اللە اکبر، 33 جار بڵێن سبحان اللە، 33 جار بڵێن الحمدللە، ئەمە زۆر لە خزمەتکار باشترە. سبحان اللە پێغەمبەری خوا چۆن کچ و مناڵی خۆی پەروەردە ئەکا، ناڵێ لە جیاتی خزمەتکارێ ئەوە دە، ناڵێ لە جیاتی وەنەوشەیە ئەوە دوو وەنەوشە، ناڵێ لە جیاتی ملیۆنێ دۆلار ئەوە دوو سێ بۆ بیرێک بۆ تۆ تەرخان بێ، ناڵێ وا وا وا، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مناڵەکانی لەسەر ئەوە پەروەردە ئەکا کە بەس پەنا بە خوا ببەسن، دونیا ئەبڕێتەوە ئەگەر هەرچی دونیا هەیە موڵکی تۆ بێ هەر ئەو کەلپەلە ها لەبەرتە بەخوا لەوە زیاتر بکەیتە بەر تەحەمول ناکەی هەموو دونیا هی تۆ بێ هەر ئەبێ ئەو خواردنە بخۆی لەوە زیاتر بخۆی ناوزگت دێتە ئێش ئازارتەدا وەڵاهی هەموو دونیا هی تۆ بێ لەو سەیارە زیاتر کە ها لە ژێرتا ناتوانی بە یەکجار دە سەیارە لێ بخوڕی هەر ئەو خانووە و ئەبێ لەناو یەک غورفەیشا بخەوی. لەوە زیاتر نیە ئەم دونیایە هەمووی هی تۆ بێ ئەبێ بمری ئەبێ بەجێی بڵێ بێڵی بەڵام ئەگەر بە سوکی بەجێی بڵێی خەفەتەکەی کەمترە هەر یەکێک لە ئێمە ئەگەر ئێسە کاروبارێکی زۆری هەبێ بڵێن مردن دێ چی بەسەرا دێ ئەگەر کاروبارێکی زۆر زۆری هەبێ و بڵێن ئەوە مردن هات چی بەسەرا دێ بەڵام ئەگەر هیچی نەبێ بڵێن ئەوە مردن هات هەر وەکو بەهلول کاتێ هارون الرشید کە برای شیری بووی بانگی کرد وتی بەهلول حاڵمان چۆنە لە ڕۆژی قیامەت؟ وتی من حاڵم هەر زۆر زۆر ئاسانە خوای تەعالا کاتێ بانگ مەکە ئەڵێ بەهلول تۆ چیت هەیە؟ ئەڵێم عابات عاباتی و عاساتی تەنها عاباکەم و دارەکەم هیچم نییە هیچ خەفەت ناخۆم ئیسە مردن بێ ئەعتیادیە لەلام بەڵام تۆ پرسیاری ئان هەموو دنیایە لە تۆ ئەکرێ ئەو کاتە هارون ڕەشید حەساو کە مەلیکی دنیا بوو پرسیاری ئان هەموو دنیایە لە تۆ ئەکرێ بۆیە چەنەها ساڵ تۆ ڕائەوەسێنرێی ئەگەر هەر هەر لە خۆشترین شوێنا بوەسێنرێی ئەو هەموو محاسەبە بکرێی دەرێ چەند ناڕەحەت بێ چ جا لە شوێنێکا بوەستی کە کە خۆر یەک میل لە تۆ دوورە خۆر یەک میل لە تۆ دوورە بۆیە داوا بکەن لە خوای تەعالا خوای تەعالا بە بارێکی سووکەوە بمانگەڕێنێتەوە بۆ لای خۆی. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.